لە هەرێمی کوردستان کەڵەشاخ و کرمی زەرو بەربڵاو و هاوڵاتیان بەکاری دەهێنن تاوەکو ئێستاش بەڕوونی یەکلایی نەکراوەتەوە کە ئایا لە ڕووی پزیشکیەوە دروستن یاخودنا کەڵەشاخ ڕەنگە لەم سەردەمەدا زۆر باو بێ بەڵام چارەسەرێکی نوێ نیە مێژوویکی زۆر کۆنی هەیە کە دەگەڕێتەوە بۆ کلتوری میسریە کۆنەکان و چینیەکان و ڕۆژەڵاتی ناوەڕاست و بەر لە 5000 ساڵ پێشئێستا سڵاوتان لێ بێم کاتتان باش هەندێک لە خەڵکی بۆ چارەسەری یەشوو ئاسارەکانیان پەنا بۆ کەڵەشاخ یاخو کرمی زەروو دەبن ئەمەوێ بپرسم ئەم پرۆسەیە چۆن ئەنجامەدرێ وە کێ ئێنەوانەی پەنا بۆ ئەو چارەسەریە دەبن وەزارەتی تەندروستی لایەنی پزیشکی تا چەنە لەگەڵ ئەو پرۆسەیەکەوە ئەنجام دەدرێ بۆ هاوڵاتیان دەبێت لەکوێ بکرێ ئەو خەڵکانی کە دەیکەن ئەبێت چە شارەزاییەکیان هەبێ هەندێک جا دەوترێت مەلا کەسانی ئاسایی کەسێکی شارەزاییەکی نییە لە کوچە لە کۆڵان لە ماڵەکان لە شوێنی لابەلاش ئەم جۆرە لە کەڵەشاخ دەکرێت لایەنە زانستیەکە ئاپرسم دوازار لە بەرنامیشی بنکۆڵکاریە هەموو وردەکاریەکان بێواڵین لەگەڵمان بن تا ئێستا لە ڕووی زانستی ئەوە نەسەلمێنراوە یان بەڵگا سەلمێنەرەکان زۆر کەمن کەوا کەڵەشاخ چارەسەری ئازار بکات هەرچەندە هەندێک سوودی هەیە کەڵەشاخ وەک جێگرەوەیەک بۆ بەکارهێنانی دەرمان بۆ چارەسەرکردنی چەند نەخۆشیەک بەکارهێنراوە باکورتی و پوختی کەڵەشاخ بریتیە لە دەرهێنانی خوێنی کۆبەوەی ژێرپێست ئەو جۆرە خەڵتەیەی لە جەستە لەڕێی هەندێک جۆری تایبەت لە کوپ دەردەهێنرێ کە ڕاستەوخۆ لەسەر پێستی کەسەکە بۆ هەڵمژینی خوێن کوپەکە بەکاردێت هاتوومەتە سەنتەرێکی ئەنجامدانی کەڵەشاخ کەوا خاوەنەکەی سەرۆکی کۆمەڵی ڕۆگناسانی کوردستانیشە بەیانییەکی زووە دوو کەس سەردانیان کردووە هەریەکە و بۆ کەمکردنەوەی ئازاری جۆرە نەخۆشیەک هاتونەتە ئێرە لە چەوری سەرزەرگم لە ڤایرۆسی زەرگم تۆزێک یعنیش گومانم هەبوو دکتۆر بۆی کردم و لە خاڵی سیسێ بنیش بۆی کردم ئەلحەمدوڵا ئێستا زۆر حەز دەکەم سەحەتم خۆشە و زۆر حەز بە یعنی مرتاحی دەکەم بە بەردەوامی دەکەم نزیکەی 10 ساڵە یعنی کردوومە ئێستا کە پێشتر لەلایەنی کەسانی نەشارەزا کردوومە ئیتر ئەوانەی کە لە ماڵەوە دەیکەن یان ئەوانەی کە بەبێ پرۆفیشنال بن بەبێ ئەوەی کە ئینسانی ئەکادیمی بن ئەیکەن بەڵام هێستان تازە دکتۆر سەیری کرد شوێنی دیارە هەرچەندە کۆمەڵەکەیان ناوی کۆمەڵی ڕۆگناسانە بەڵام مەرج و ڕێنمایی خۆیان هەیە بۆ کەسی ئەنجامدەری کەڵەشاخ هەرچەندە وەزارەتی تەندروستی حکوومەتی هەرێمی کوردستان دانی پێدا نانێ مەرجەکان بریتین لە یەک کەسی ئەنجامدەری کەڵەشاخ زانیاری و شارەزایی تەواوی هەبێ دوو شارەزایی هەبێ لە فریاکەوتنی سەرەتاییدا و ئەگەر کارمەندی تەندروستی بێ باشترە سێ ناسنامی تەندروستی هەبێ بۆ سەلامەتی لە نەخۆشیە گوازراوەکان چوار تەنیا خۆی لە شوێنی کارەکەیدا کەڵەشاخ ئەنجامدا و کارەکەی بە کەسی نەشیاو و نەشارەزا نەسپێرێ پێنج بەردەوام بە ڕووپۆش و دەستکێشەوە کار بکە شەش پەڕاوی تایبەتی هەبێ بۆ هەڵگرتنی زانیاریەکانی نەخۆش حەوت ئەو کەسەی کەڵەشاخ دەکازێ دەڕۆی نەکا و کاری تر نەکا وەک دەرمان فرۆشتن و دەرزی لێدان هەشت ئاگاداری حاڵەتەکانی پیر و منداڵ و دووگیان و نەخۆشیە درێژخایەنە تایبەتەکان بێ نۆ ڕەچاوی وەرزەکانی ساڵ بکە و لە گەرمە و سەرمای زۆردا کەڵەشاخ بۆ کەس نەکا دە ڕووخۆش بێ و نهێنی نەخۆش بپارێزێ یانزا هەموو کات ئامادە بێ بۆ پشکنین و لێپرسینەوە و بەدۆداچوونی لایەنی بەرپرس دوانزا بڕیە و پارەی لە نەخۆشی وەردەگرێ لە بەرامبەر کە لە شاخدا پێویستە گونجاو بێ ژەی ئەنجامی بن هیچ فەحس و پشکنینێک نییە بێەوە پشتی پێ بەڵام کەسە خوێنی کەمە ئایا تووشی کێشەی ناکا پرسیار لی دەکەینەوە پێشتر یارەمان کردووە جار وایش مەسەرن کە کەسێکە دەڵێ ئەم نەخۆشمێ داوای فەحسی دەکەین فەحسی خوێنت بێنە ڕێژی خوێنت بێنە مەسەرن ئەو فەحسێک کە پێویست مەسەرن هەتا فەحسمان لایە مەسەرن ئەوانەی کە بە چەوریەکانی خوێنەوە پاشان دەڵێن دووبارە بڕۆ کاتێکەکە بیکەوە مەسەر چوار ڕۆژ پێنج ڕۆژ بۆ فەحسەکەت بکەوە زۆر زار بخۆی ڕسمەکانمە بۆ دەنێری دەڵێن بەڵێ ئیستفادەم کردووە زۆر زاریش بخۆی دەڵێن زۆر زۆر باش بوو کوپی کەڵەشاخ تا چەند ئاساییە دابنڕێ چەند دانا بەخۆی من بۆ خۆم جاری چۆن بێن تا سیوێک دام دانا وەکو تێستەوە وەکو تێست نەک وەکو بڵێن نەخۆشی توشی گرفتی نەکردی هیچ مشکل نەک بە پێچەوانەوە چکات جیاوازی کەڵەشاخکردن لەگە جیاوازی خوێندان ئەوەیە تو کە خوێن دەدەیت خوێنێکی بە سوود و پڕ لە خۆراک و ئۆکسیزینەوە دەدەیت بۆ ئێکێکی تر کە بە پێویستی پێیەتی بەڵام لە کەڵەشاخدا پێدەڵێن کەلیمەیەک بەکاردی لەناو کەسێک کۆمەڵەک عشاعری دەڵێن خوێنی پێست خوێنی پێست نییە
خلقينا أخوينا. بلا ما أصنعك هندك لخلق هي هلا وشين دامي خوش تعندن تيكيان نبي بروسكا لكولان للا بلايا تمعنات كاس هي بما طور بديليفري أمريكاني كلا شاغة بات مالي كاسي كديكا وكلا شاخي بوكا أما أنا كيشانين يعني كاسانا كان بناوي ملاوة يعني كلا شاخة كان كي إشي أوانا أخوي إما وكو كمالي رغناساني كردستان رين ماي مان هي رين ماي كميان لا رين ماي شوينكا تعليمات شوينكا رين ماي لك تعليماتي أو كسيكي كسكا أنزامي دا سيميان لا معلوماتي أوي تعليماتي أوي كأوش تاني بكاري دي إستا مثلا إما ستسفي تبيما بكاري نوا كساني كيا سفري خوارد بكاري ني شكا قلو بكاري ني رنجا لرقي أو برينا وتنها فيروس نقلقي دوازيتو بلا يعني أما دبي متر لخوما مدرسي لبوي خوين هو كاري غواسنوي كومالك بخوش بطنية إلا صاحبا جاي وشو ناني كلا شاقي تي آكرية تندروزنين لا بتأكيد بلا لقل داينة بلا لقل داينة رين ما إيش ما داونتي بلا تو أجر بلا إما زيادة شي تنفيزينين إما كومالية چين بس إما دتوانين بتو بلا تو أوا مكان رين ماي رين ماي دمي بلا كردت نت كرد أوا قلت ساكي خوتة تو زي بزيت كرد هر بپی مرجو رن مایکانی کاملی روغ ناسان مرجکانی شوینی کار کردن پیویستا یک شوینی کلا شاخ تایبت بی با اوم مبسته و کاری تری تی دا انجام ندره دو روبری شوینی کلا دوانزه متر دو جا کمتر نبه سه زیو دیوارکانی کاشی بی و سقفی کنکریت بی و جبسن بورد یا پلاستیک بی چوار او آوروی هبه و دشوری تی دا بی پینچ درگاه و پنجر و جمخانه گنجاوی هبه شش هواکیش و فینکره و گرمکره و گنجاوی تی دا بی حوت بید یان کرسی تایبتی تی دا بی با پالکوتن و دانشنین خوش هشت روناکی تی دا بی و تایبتش که خور نه بی شوینکه جر زمین بی تا ام ساتش یک تن نگرتو تو لگا وزارتی تندرستیه ام ساتر رگه پیدانی که رسمی نیه بول یک تین آگن اما کتاب من کردو با وزید کاتی خویده اما تعلیمات من در کردو اما پروژه اصلا من آمده کردو کوا کلاشاق رگ دخاتو بلام اما پیک پرسیار من هیل وزارت تندرستی بو خب روانامه ایم زور بیست را. آب روانامه ایم ور مانگرت و کاتی خوی پزیشک من هنر ول در ول لری وزارت هنر منا. وزیت ندوش توقعی کرد و که او کسبید. باشان شهاد کان من لخارجی مصر سفاری عراقی وزارت دادی هولیر و خارجی هریمو هندیشان لوزارت ندوش ما برو پیکر و تصدیق کرده. باشه بو شهادی من لکسی چی تاتو دکه بیست را. شهادی من لکسی چی مساز دکه بیست را. بوری ود بود آوا. بوری من نادی. قناغ با قناغ لشون اکادمی کان اکو آمریکا اکو بونمون اوروبا اكو تشين ولاتكاني اسيا جرينج بيدنو بردوامن او شو ولا هندي كولاتيا رين ماي بودانوا زبطي كردوا وفرعك لنا وزاره تندرستي دار جراوا مثلا لبشي بزيشتا وكالي طبي تكميلي بشي كي بي دكتور بشي كلاشاخ لزور ولاد ده لو هذا دوري بري خمان تركيا امارات سعوديا رقبيداني رسمي هي لروی پیداویستیکانی پیشکاو پیویست او کسی کلاشاخ یان کرمی زرو بکار دهینه یک به دزگه نوی کلاشاخ کار بکا که یک جار بکار ده و فریده دره دو دزگیشو کمامه و شاشو لوکه و شفره یک جار بکاراتو دیسپوسابل بکار بهینه سه پاکش کراوکانی وک آیودین و دیتولو سپیریتوی هبه چوار کوانتر یان رفه که هبه بو حلگرتنی کرسکانی کلاشاخ پینچ دزگای پیوانی فشاری خوین و سماعو گرمی پیو و ترازوی خوکیشان و شیکاری شکری تی دابه شش سبته خول که بردوام نایلونی تی دابه هبیت حوت لنابردنی پاشماوکان اگر کرا بسوتان یان جر خول کردن به باشتر لوی بکره تا پاشماوی گشتی و کمترسی گوری هیا ایره سنتری که دیکه انجامدانی کلاشاخو کرمی زروه بردوام لنا او در ویشاری هولیر نخوش و او کسانشی تنیا با آسودهی جستهان پیویستیانا سردانی دکن لیره اوی پاری نبه ده توانه پاره نده تو کارکی با بکرید من چوری جیل پیستم هیا چوری براده یکی زور چنزارک چون بولای دکتور علاج مورگرد که علاج کانی جواب یکی مور نگرد با براین پرس کردن لچن برادرک و تیان حزامه باشه زور لازم بکار هنا استفاده می نکنم براستی سالا نجدم کردیه او لازم بکار برن او حزامه کردیه سالی زارک مکردیه زور استفاده می کنه براستی لوشانو مل لوشانو سر شقیقه زور بسوده براستی لاش است زور خیانه کرد مسئول که کانت خواهد دکات و هر لکونه و تام ساعت کلا شاخ بود چندین کیشی تندرستی بکار هات ولوانه زیبکر هر زکارند شلل بونی نیوی رخسار کیشه خوین و کمی خوین و هیموفیلیا هاوکردنی جمگکان نخوشیکانی جنان برزی فشاری خوین
سریشی نیوی سر خموچی هناستانگی به هوی ربوه کشی ازارکانی شان و ملو پشت بگشتی بشک لو کسانی که شوینی کندن او نوی نو سنتر یا خود نورینگا بو کلاشخ یا بو کرمی زرو هشتی که دیگه که انجام یدن بو پی رگه پیدانی که فرمی نیه تا اصلا وزارتی تندرستی حکومتی هریم کدوسانه و زوزار تو را کمالایت کن بکاریرن بارم نو سنتری حاجی فلان شیخ فلان بو کلاشخ و کرمی زرو دکتور فلان حالا تا کمم چاو دیری کم کرد بوم تابعام کرد اوی که نای خوی ناو دکتور نیه برا با فرمی دی رنگ یاری ده دری پزیشک بی اوی که شیخ لبن رتا ایشی او نیه اوی که حاجیه رنگ ناوکان بکر بینن بوی خلکی که زیاده قناعت هم فیب که دکتور سلاو لیوی براستی چون لو دوخ آرواری هم همو حاجی و شیخ و هندک جر بناوی ملاو کسی جاوازی دی که یعن کلاشخ بو خلک کن ایتر لار جنگی که بی که ای کن بینی گوش مانا سید بچه بخوی کلاشخ چوکم مسئله قبلن بریندار کردن و خوینا یعنی که مثلا که تو شوینک بریندار کی برکوتی هوا دبی برکوتی او شوینا دبی زا براستی همون هم شوینک ای بابل کلا شاخه نه اون کسی چیش ای کلا شاخ کردن تو که او مسئله تندرستی انسانه مسئله بابلن مسئله خوین و میکروبات و بابلن تلوث و اویا اگر مثلا لیره بسیارک درست دبی در آیا ادلگه زمان و خلقه قدیم کردویتی آخر قدیم اوج اوجی قیناک از پیزور پیش تریش که نگری وی مثلا سینه کان کردی یعنی کم زار بالام لیرا او ای آیا سدمی خوی وقت سد مثلا تلوثی هبو آیا او هر جینگ پیز بو لروی او همو باکتریا و ویروسا هبو نخیر نب جینگ پاکتر بو خالچیش برگری لشی زیادتر بو است خالق برگری لشی نیا لعنه ادنا ویروس بسیار لشی لعنه او کسات وشین خوشی تر بیتن جالب برو براستی او خالک که اجلو وارد که براستی باش نیا لبرسی بعد چه کپس پوری خوی نیا لبی کسی مثلا ادنا شد مثلا لپس پوری چی پزشکی نزیق بیتن سکو مثلا انسانه مثلا مروفا یعنی بابلن شتی چی آسایی نیا بشکل سنترکانو در منخان ملی و جاییکانو او شوینانی کلا شاخین لیده کری لجاتی در هنانی خوین با کرستی تایبت خوین با جورا کرمیک درده هنن کلا کردواری پیده گوتری زرو بشک لوانی ام کرما بکر دهنن پیانوه لکلاشخ باشتره کرمی زرو یان زالو با اندیزیکی به هیرودینیا ناسترا و سر برگزی هلواسترا و کانا دریج یکان لنیوان پینز بو 20 سانتی متره دو راستی هی لای سری که خوینی پیدم جیو سرکی تری خوی پیو بندکا بر لحزاران سال من بستی پزیشکی بو چار سر بکر هاتوا زیادر لشش هندی قباری خوی خویندم جی دتوانی شش منگ بی خواردن بجید کرمکا نزیکی 20 خولک تانیو کاشمیر خوینکه دمجه دواتر ماده شیطه ده ده چه تا نو خوین و خویند شلدکاتوا که هند دیگ جار مترسی خوین بربون با دوی خوی ده ده نید خاتون یک هاتو تا ام شوینه که وک خوی دلی چند جوره نخوشی کی هیه لپیشتریش سردانی شیخ خوملای شی کرده و دعایشی هم با نوسی و امزاره پنای هنوات ایره با اویل رگی کرمی زرو گیانزالو هند دیگ لازارکانی کم ببنوا پیشتر نزور که شما بو لسرم لده مارکانی سرم رو جانت زاری و عبو تن زارک لوش خودتو لوش خودتو توری جانت سری چی تری شما بو با هوی او جانت سر شو یعنی حتی در زیم سکینی وانش هیچ کاری نبو تن زارک سردانی دکتورم کرد علاج مور کرد آخر شد حبیتی اندامی اوی که پیس راحت کم هر اونده هیچ تک نبو تو مدر اوی کردستانیش به همان شوا تن شیخ و ملایتشم کرد بو کن عرصس لاری اوانه تار سره بی باوش تار سر نبو هاتین ایرانه لخواهی بزیاد بیا الحمدلله کلا شاخی لبو انزام دم لسرم لناواندی سرم لو تنشتانا به همان شوا کرمی زالو شیلو بکاری نام لبو شقیقی شقیقه شما بو دماری دستی شما همویان هر پینس بنزم دماری کانی جیره بو دکتور موعدی شیل بو دانم کوا عملیات کم بستن کسی لدورو برم نشترگریان کرده بو تار سر نبو لبر اوا او زیرو لبو دانم کاغ دکتورو الحمدلله استا هیچ کشم نمائه شوی وابو تابا یعنی خوم لین اکوت لبر جانی دستو جانی سرم استا لخواه بزیاد و الحمدلله با اصراحات دانو هم شکان تار سر بو کرمی زرو یان زالو لسدکانی نواندیش بشوی چی بربلاو لأوروپا بلاو بوتاو بو تار سر بکار هاتوا با تایبد لکاتی پیکان و کومونوی خوین پزیشککان بکار یعنی ناو ایستا لبشک لولاتاری جیهان بمبستی جوانکاری بکار دی با تایبد چند نوی جسته
ماده هیرودینی تیده مترسی لدوباره بکرهنانوی او زوره کرمه لکسک بایی چیشی دیکه زور زوره چو که دبیت هوی گواسنوی نخوشی به تایبت نخوشی مترسی داری ایدز او کرمه کمالک جوری هیا و جوره کانی مثلا است حالیا هندی چند روسیا هندی چند ترچینا هندی چند ایرانینا و لکردستانی خوشمن هن نرخ کانیشان جوازه نرخ کانیشان جوازه برمونه کرمی ترچی کرمی ترچی لنیوان 3000 با 5000 و کرمی ایرانی لنیوان 2000 با 4000 ایمه که دیکرین بجوری باشی و خرابی کرمکا بجوری دریجی و گوری و بچوچی کرمکا بجوری او شوینه که کرمکی لی پرورش کرده سور باشا پرورش تکش دو جور منه پرورش یک منه وکو دواجین بخیوی اکن پرورش یک منه ایناو آوا ایناو آوی چی طبیعیه جاران اوی لکردستانیش هبوا بله قربان لکردستانیش هبوا لزلکاوکان لگومکان لکانیاوکانی کردستان استاج ماوا لتی حسن بک و لکومالک شوینی کردستان من که او کرمه هیا بلام لبر اوی ما شاء الله کردستان ما کانیا و کانی هیدی هیدی و وشک بیتن او کرمش کوتای و پیهات ولا کردستان زور باشا او تریت کرمی ضرور زور جار کسکان توشی خوین بربو نکات بله اما گرفت نیا؟ نخیر گرفت نیا اگر لیره کسک لیره توشی خوین بربو نکات بله اما اصانا اکیو جناتان کنترول یا کن؟ کنترول کنه که زور زور اصانا دبی او کسی کوا او ایشه دکاتن صراحة دبی صاحب شهاده چی اکادیمی زانستی بیتن یان پیشی بیتن یان کمال خولی بینی بی لسر دستی کمال ما مستحطه او کبتوانی زور با اصانی خوین بربونه که را بگریتن چونکه او ماده که دخاتا یک لو مادانه که دخات انزیمانه که دخاتا نوزسته مروف بریتیه لوازلوتر وازلوتر چی دکا خوین شل اکاتوا لذیاتی اسپرین کو استاکه ایما اسپرین معنی بو خوین شل کردنوا به همان شیوا او کرمه او ماده دخاتا نوزسته خوین شل اکاتوا و دمارکان برین دکاتن بو یکاتی که خوین بربون درست بو زور آسایی حتی او که 12 ساعت خوینی لبربروه ماشه او ترث کسانه کن ام کرمی زروه لکسی که بو کسی دومش دانن اما گرفتی گورنیا او شوشنده خوی خوینی بله گورترین گرفته و گورترین حالایه براستی هم لروگی زانستی و هم لروگی شرعیه وش ابی یک جار بکر بی؟ دبی یک جار بکر بی چی بی یکن دواتر؟ دواتر لناوی ابی با چی؟ با ماده کحول اما لناو دبی یک دای دنین یا لخوی اتویتو؟ دا کری خویشی بسر دا بکری دا کری ماده کحولی بسر دا بکری دا کری زرده چوی بخری تسری حتی او کل لناو بچی ناش کری اما برالای بکن چون که احتمالی هی او خوینه کم جیویتی که مالک ویروس و بکتریا لزجی خوی حل گرتوه لبر او کرمه بیست دو معیده هی. او کرمه سید دانی هیا و هرو اگر پیکاتکانی با برزد باسی بکم بیست دو معیده هیا و دو اندامی بخوی نیره و میشه دو اندامی پیوانه هیا هشت اندامی مینه هیا بدرجه یم چند ساله چندین لیکولی نو توشی نو انجام دراو بود از کوتنی هندک بلکه و راستی با سلمندنی اوی که تا چند انجام دانی کلشاخ زانستی و دکری در رگی زانستی و رون بکره دوا لجهان دا زیاتر ل 26 هزار توجی نوا لسر کلاشاخ کراوا لحره می کدوسان دو بکالوریوس و ماسترک لسر کلاشاخ هاتوا دکتوری که در منساز دبینم کوا ماستری لکلاشاخ دا هیناوا پشتی بچه دین سرچاوا بستوا او دلیت کلاشاخ بدلنیایی یوا رگه ای که زنستی و حولاتیان دتوانن پشتی پی بستن بحثا که بچی گیشتون نتیجه؟ در انجام؟ گیشتیم باوی که بله حجامه یک یک کلاشاخ یک یک لو درمان کدواریانه که چندین ساله ایشی کدوه لنا کمالگای کدواری و نا کربلی شتیکی نا زانستیه زانستیه دتوانی بلی ایش دکا ایش دکا بله اما زانستیه و لسطا صد خلق بیکت هیچ گرفتی نیا؟ ما مستاکه من لروجی مناقشه وتی دکتور فرهاد جناب درگاکت کدوا دبی نوکانی دوای من تواوی کن نرخنم لی بگرن بلین او درگایی که کتوا چنی کی بکنه و چنی کنه کنه زور باشه با خود کلاشاخه کی؟ بله سالی چند جار؟ سالی بهاران و پایزان بهاران و پایزان بود؟ یعنی لانی که دوکاتا فینه کن؟ او با خوم یعنی اوی که لمن دپرسی با خوم لیکولی نو کدوه لو دوکاتا باشه؟ بله زور باشه با او با با خو پرستن بله با چهرستر او کاتی دیاری نیه بشه چی گشتی کلاشاخ مترسی در نیه بله هم دکریم نیشارانه هبه لوانه سوتاندنی پیست به هوی گرمی، کوپی، تایبت به کلاشاخو و اگه میونانی دی بینند که چندین کس توشی گرفتی گوره بود که به حالا باید ننجام دراو بگو من کمال گرفتی دی کشی هی لوانا دا هزرانی جسته سر اشا گرژی مسولکا یان ازاری مسولکا دل تکل هاتن هاو کردنی پیست خوران یان پلا
اگر کوپی تایبەتی کەڵەشاخ و کەلوپەلەکانی بە شێوەیەکی راست پاکش نەکرێتەوە، دوای ئەنجامدانی کەڵەشاخ خوێنی پێوە بێ، ئەوە ئەگەری گواستنەوەی نەخۆشی هەیە لە ڕێگەی خوێنەوە، وەک هەوکردنی جگەر لە جۆری سی و بی. پسپۆڕێکی بواری هێماتۆلۆجی کە تایبەتە بە نەخۆشیەکانی خوێن لە نەخۆشخانی نانەکەلی دەبینم کەوا بە تەواوی دژە بە کەڵەشاخ و پێشمان دەڵێ بۆچی. ڕاستێکی ئێمە وەکو پزیشک هیچ بنەمایەکی زانستی نابینی لە کەڵەشاخ، هیچ دراساتێک نەکراوە لە هیچ شوێنێک لە وڵاتان کە بڵێ ئەو کەڵەشاخە ئیسفادی هەیە لە بۆ نەخۆشیانە بۆ کەسێکی نۆرمەڵ. زیاتر با بڵێن بنەمایەکی دینی هەیە یان کەلتوری هەیە خەڵک بەکاری دێنێ، بڕۆی وایە پیچاک. بەڵام وەکو پزیشک بە نەخۆشی ناڵێن بڕۆ کەڵەشاخ بکە بۆ چارەسەر. باشە، با ئەزموونی ژیانی خۆت هەرگیز ئەجابت داوە؟ من خۆم کەسێکم دە ساڵە تەقریبەن نەخۆشی شەقیقەم هەیە کە پێی دەناڵێنم و زۆر عیلاج زۆر دەگرم، بەڵام چارەسەری نیە شەقیقە. وەکو شتێکی ناچار وتم بە ئەوش تاقی بکەمەوە لە شوێنێکی وتیان ئەو ڕێگەیەژێ خوێن مۆژ لە سەری بنەمای زانستیم نەبینی خۆم بە وەک پزیشکەك، بەڵام وتم تاقی دەکەمەوە. کەسێکی نزیکی خۆم دەیکا زۆر بە شێوەیەکی خاوێن دەیکات، لە پێش چاوی خۆم شتەکانی بۆ کردمەوە و دەرزێکی بەکارهێنا. تەقریبەن مانگێک دەبێت کردوومە، تا ئێستا هیچ ئیسفادەیەکم لێ نەکردووە، بەڵکو هەستم کرد تۆزی خراپترش بووم. ئەمی ڕێگەی کەڵەشاخ ڕێگەیەکی باش نییە خەڵک بێکە؟ بە تەجروبەی خۆم وا دەڵێم. بە ئەزموونی ژیانی خۆت؟ بە ئەزموونی ژیانی خۆت. بە پێشمان ئەڵێی کە زانستی نییە؟ زانستیشی نییە. بەس من چۆن بڵێ ئازارێکی زۆر ناخۆش دەتانی بۆ خەرفێکی زۆر قسان لەگەڵ ئاکێڵێ بەڕاستی سوودم لێبینیوە. ئەو شتە دەروون نییە زیاتر؟ ئەمن ژوا هەستەکەم زیاتر دەروون نییە، چکە زۆر نەخۆشی ئیستا هەیە بە دەرونی عیلاج دەکرێت. یعنی تانی ڕێنمایەکی دەرونی نەفسی بە نەخۆشەکە بدەی، تۆ دو قسەی خۆشی بۆ بکە، شتێکی لە بۆ بکەی پێی باشە بێتەوە. ئەیکەواتە با قسەی خۆشی بۆ بکەین و کەڵەشاخی بۆ دەکەین؟ دەتانی نەوەش بکەین. بەشێکیان کە ئیکان یاریدەدەری پزیشکن، هەندێکیان یاریدەدەری دەرمانسازن، هەندێکی دیکەیان شارەزای چەندین ساڵان هەیە مەلایە بۆیان نییە بیکەن، چکە تووکە دەرزی بەکاردێنی بۆ ئەو شوێنەوە ئەناتۆمی لەشە، پێستە، ماسلکەیە، شریانە، دەمارە، چی ناڵێت و ئەو شوێنی کە دەرزی لێ دەدەی شوێنێکی تر خپی خراب دەکەی. تو ئەناتۆمی ئەو شوێنە دەزانی لە شانە، لە ملە، لە لای سەرە، ئەناتۆمی خۆی هەیە، پێستە، ماسلکەیە، شتە. لەوانەیە بە غەڵەت وا بکە شریانێکی زۆر گەورە بتەقێنە خوێنی، توش خوێن بەربوون بێ. لە زۆرێک لە وڵاتە پێشکەوتووەکانی جیهان بە شێوەیەکی زانستی مامەڵە لەگەڵ کەڵەشاخ دەکرێ. بە شێوەیەکی زانستی ڕێکخراوە، ڕێسا و یاسای خۆی هەیە. بەڵام لە هەرێمی کوردستان بەهۆی نەبوونی ڕێنمایی و یاساوە نەتوانراوە ئەم بوارە ڕێک بخرێتەوە. جۆرێک لە بێسەروبەری و فەوزا دروست بووە. کەسانی ئاینی زۆر جارم کارە دەکەن. پێغەمبەری خوا سەڵا الله عەلەیه وسەلەم دەفەرمێ: ما ئەنزەل الله داء ئیلا و ئەنزەل مەعه دەوا. هەر نەخۆشیەک هەبی خوای گەورە چارەسەریشی لە بۆ داناوە. کەڵەشاخیش بابەتێکە ئێستا سیمایەکی جیهانی وەرگرتە. لە بۆ نمونە لە بەرلین سنتەری کەڵەشاخ هەیە، لە ئەمریکا و ناشفیلد و کالیفۆرنیا سنتەری کەڵەشاخ هەیە، لە وڵاتانی کەنداوی عەرەبی سنتەری کەڵەشاخ هەیە. جێگای خۆیەتی وڵاتی ئێمەش ئیستیفادە لەو بابەتە بکەین، ئیستیفادە لەو بابەتە بکەین کە ناوی لێندراوە ثێرەپی، وەکو مەعلومی جەنابتانە ثێرەپی، یعنی عیلاجی تەبیعی، عیلاجێکی تەبیعی، و جێگای خۆیەتی ئیستیفادەی لێ بکەین. و لە سنەتیش ئاماژەی پێکرایە: إن أفضل ما تداويتم به الحجامة، باش تنشتك إيوا تار السري بيدكن حجامية، وإن لبدنك عليك حق، بدني خوشت يعني بيوستي بو تار السرايا. كلا شاق لبيج عيني بيروزي إسلامي شر أنجام دراوة طبعا 3000 سال عيني إسلام دريجي بي دراوة 3000 سال بيش إسلام مصري كونا كان أو بيادي أو علاجيان كردية، ولا الصين لو تاريخش زور كونتر هبوه. فرسيارة كم ما مصايان يعني هندي كان خريكاً سرقالاً بانجامداني كالاشاخ؟ ما مثلا پیغمبری خوا صلى الله عليه وسلم فرسياري ليكرا درباري چاندني دار خورما و شوازي دار خورما و متربة کردن، فرموي أنتم أعلموا بأمور دنياكم. ايوه بابتي كبيواندي بدنيا وهيا بيواندي بزراعتو كشتوكالو بابتي زانستي جياني خوتانا وهيا ئێوە لێی شارەزاترن، ئەمە نایەمە ناو ئەو بابەتەی. هەر مامۆستایەکی ئاینی، هەر کەسێک، هەر دکتۆرێک، هەر کەسێک کە پەیوەست نەبوو بە بنەما زانستیەکان، گوناحە دەستکاری ئەو ئیشە بکاتن. لەبەر ئەوەی بابەتەکە خوێنە، ئەتۆ دەستت دەچیتە ناو خوێن، ئێ لەوانەیە کارەساتی لێ دروست بیتن. هەندێکیان هەیە کەمەڵەی کەڵەشاخیان جارێکی دیکە شۆردۆتەوە بەکاریان هێناوە. کارەساتە، مام ڤیدیۆمان بینیوە. بەڕاستی کارەساتە، یعنی من هەست دەکەم
چمچی کلاشاخ لکردستان چمچی حجامه که پی دلگی دا گوتره کپینگ ثیرپی بجورک لجورکان غدری لیکراوه لنیوان دو دسته دسته یک هر رتی دکاته دلی کلچی نیا دسته یکیش هنده بکاردهینی و هنده لیتی دا قول بویتوه به همون شوازه که خراب بکاری دهینی زوربی برپرسانی وزارتی تندرستی حکومتی هریمی کردستان دژن به انجامدانی کلاشاخ و بکارهینانی کرمی زرو داوه دکن خلق پنهی بو نبن راوشکاری چی وزیری تندرستی حکومتی هریمی کردستان که تنیا او راس پیر راوه قصد سرم بابته بکه لپیشترو لناو برنامه چی بنکول دا لباره سر سروشتیکان و هنانی قاچاخ و گرفتکانیان آماجه ایکی پیدا بود بلام که پیوندیم پیو کرده و اوتی لطورک و ملایتیکان و قصه زوری پیو تراوه استا آمده نیه هیچ قصه اگل سر بابتی کلاشاخ و کرمی زرو بکت که هندگ ایلوی بزار خراب کتن نو خلکه و استا بکرینانی زرو بون خوشی خورانی جنبکانی ایسک او پیدن کلاشاخ و کهیت خوی با وزارتی تندرستیش او قدغه کراو او کسانی چین کنابی کلاشاخ انجام بدن یک او کسانی که نخوشی خوین یعن هیوک هیموفیلیا دو او کسانی چشه ان هیلمینی خوین ده سه اوانی چشه پیست وک اگزیما یعن درد صدف یعن هیا چوار اوانی چشه فیلی حتن یعن هیا که نخوشی که دمارو میشکه